حکومەتی هەرێم ئاشکرایەکە سەرچمداتە نانەوتیەکان رادەستی بەغاکە سەرۆکی نوێنەرایەتی هەولێریش لە بەغدا دەڵێ بەغدا قوڵایی ستراتیژی هەرێمی کوردستان فارس عیسا سەرۆکی نوێنەرایەتی هەرێمی کوردستان لە بەغدا با ڕۆژنامەی سەباحی فەرمی عراقی وتووە ئەنجومەنی وەزیرانی هەرێم بڕیاری داوە داتە نانەوتیەکان رادەستی حکومەتی فیدرالی بکە ئەوەش یەکەم ئەنگاو بۆ چارەسەرکردنی کێشەدارایەکانی نێوان هەردوو جەختی لەوە کردوێتەوە حکومەتی هەرێم سەرجەوداتە و لیستەکانی رادەستی وەزارەت پەیوەندیدارەکانی حکومەتی فیدرال کردووە لەبارەی بەبانکیکردنی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان فارس عیسا جەختی کردوێتەوە تیمی بانکی تیبی ئای لە هەرێمی کوردستانە بۆ هەواڵەکی دەست پێکردنی بەبانکیکردنی موچە هەرێمی کوردستان بەر لە بڕیارەکەی دادگای فیدرالیش بەبانکی لەگەڵ بانکی ناوەندی دەستی پێکردووە ئەوەشی وتۆ مەسروور بارزانی سەرۆکی ئەنجومەنی وەزیران جددیە لەوەی کێشەکان لەگەڵ بەغدا چارەسەر بکرێن نەك لە شوێنی دیکە ئەو سەردانش کە ساڵی 2019 لە دەستپێکی دەستبەکاربوونی بۆ بەغدا ئەنجامیدا پێامی ئەوەی تێدا بوو بەغدا قوڵای ستراتیژی هەرێمی کوردستان وارپرسە باڵاکەی حکومەت لە بەغدا سوپاسی بە دوادەچوونەکانی محەممەد شێع سودانی سەرۆک وەزیرانی عراقی کردووە بۆ بابەتەکان وا پەیوەندی نیمچە ڕۆژانەی لەگەڵ سەرۆک وەزیرانی هەرێمی کوردستان بۆ چارەسەرکردنی کێشە ئاڵپەسێراوەکانی نێوان بەغداد و هەرێمی کوردستان گرێکوێرەی نێوان بەغداد و هەرێمی کوردستان داهاتی نانەوتی و هەروەها ناردنە دەرەوەی نەوتی هەرێمی کوردستان لە ساڵی 2014ەوە دۆخی هەرێمی کوردستان و عێراق بە شێوازێک تێک چوو لە سەر ناردنە دەرەوەی نەوتی هەرێمی کوردستان عێراق موچە و بودجەی هەرێمی کوردستانی بڕی لەو کاتەوە تا ئێستا فەرمانبەرانی هەرێمی کوردستان دۆخی ژیانیان قورس بووە و موچەکانیان وەک پێویست و مانگانە بەدەست ناگات